سلاوتان لبێت سۆکار جەمالم لە پۆلەتیک پرێسەوە هەواڵ و زانیارەکان چەند پێشکەش دەکەم سەرەتاش ناو نیشانەکان. بەغدا پارەی دیکەی ڕەوانی هەرێم کرد و کاتی دابەشکردنی موچەڕ ڕاگەیەنرا. دیاردەیەک ڕوودەکاتە هەرێم و مەترسی دروست دەکات. شەپۆلی سەرما و سۆڵە دەست پێدەکات. دوباره سلام. امرو لەلایەن بانکی رەشیدەوە 250 ملیار دیناری ترخرای سەر هەژماری بانکی هەرێم و وەزارەتی دەرەی و ئابووری حکومەتی هەرێم ڕاگەیەندراوێکی لەباری دابەشکردنی موچە و بڵاو کردەوە. وەزارەتی دەرەی و ئابووری حکومەتی هەرێم ڕاگەیەند گوژمەی 1.7 ملیار دینارەکە خرای سەر هەژماری لقی بانکی ناوەندی عراق لە هەولێر. ئەمڕۆش 250 ملیار دیناری ترخرای سەر هەژماری بانکی هەرێم لەلایەن بەغدا و لەم هەفتەیەدا دەست بە دابەشکردنی موچەی مانگینۆی موچەخۆرانی هەرێم دەکرێت. هێشتا سێ موچەی فەرمانبەران لای حکومەتی هەرێم و چارەنووسی نادیارە. وەزیری کشتوکاڵی هەرێم هۆشداری دەدات کە عێراق و هەرێم قەیرانی ئاویان هەیە و دیاردەی بە بیابانبوون بە شێوەیەکی بەرچاو تەشەنەی کردووە. بێگەر تاڵەبانی وەزیری کشتوکاڵ لە کۆنگرێکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند گۆڕینی ئاراستەی ئاوی ڕووبارەکان لەلایەن وڵاتانی دراوسێوە قەیرانی ئاو و گلدانەوەی ئاوی بۆ بەنداوەکانی هەرێم دروست کردووە. وتیشی ئێمە لەگەڵ حکومەتی عێراق لەسەر مێزی گفتوگۆ بۆ دروستکردنی بەنداوی ستراتیژی لە هەرێم هیچ کێشەیەکمان نییە و ڕێک دەکەوین، بەڵام ئەوان دواتر نایەنە ژێرباری ڕێککەوتنەکان و جێبەجێیان ناکەن. ئەوەش لە کاتێکدا عێراق سوودێکی زۆر لە ئاوی بەنداوەکانی هەرێم دەبینێت. ئەوەشی خستەڕوو لە عێراق و هەرێمی کوردستان قەیرانی ئاو هەیە و دیاردەی بە بیابان بوون بە شێوەیەکی بەرچاو تەشەنەی کردووە. کەشناسی بوومەلەرزەزانی عێراق پێشبینی دەکات لە ماوەی دوو ڕۆژی داهاتوودا نزمە پەستانێکی جەمسەری سارد ڕوول لە ناوچەکانی وڵات بکات. کەشناسی عێراق لە ڕاگەیەندراوێکدا پێشبینی کردووە لە ئەمڕۆ سێشەمەوە نزمە پەستانێکی جەمسەری کە کوتلەیەکی هەوای سەردی لەگەڵدایە ڕوو لە ناوچەکانی وڵات بکات. دەشڵێت ئەو شەپۆلە دەبێتە هۆی بارینی بارانی کەم بۆ ئاستمام ناوەند لە ناوچەکانی باکوور و ناوەڕاست و خۆرئاوای عێراق و شەپۆلەکەش تا ڕۆژی چوارشەم بەردەوام دەبێت. هەواڵ و زانیارەکانم پێشکەشکردن بەختەوەر بن.